ئاشتی باشترین شتی ژیانە بۆ سەرکەوتنی وڵاتەکەمان. مامەڵەیەکی باش لە کەسایەتیت بەرز دەکاتەوە، کەسایەتی دەگۆڕێت و پێویستە هەموو کەسێ مامەڵەی باش بێ لەگەڵ خەڵکدا. دەمانەوێت دەوروبەرمان هێمن بن و بێ ئاژاوە شت بژین و قەتیش هەژاران کۆڵ نەدەن، لەبەرئەوەی هەژار مانای ئەوە نییە کە تۆ نەزانی هیچ بکەیت و هەر کاتێکیش دەچین بۆ قوتابخانە دەمانەوێت پۆلەکان بە هێمنی ڕابگرین پاک و خاوێن بین. دەمەوێت لەناو کۆمەڵگایەکی بژین پاک و خاوێن و بەڕێز بن و هانا نەدەین بۆ کاری خراپ هانیان دەین بۆ کاری باش و یعنی دوور بن لە کێشە و مشکیلە و جن و وشەی نەشیاو و یعنی وەکو دامەک دەبێت هانا نەدەین بۆ کاری خراپ هانان دەین بۆی کە باش بن و ئەو مشکیلەی دوبارە نەکەنەوە و شەڕ و ئەو شتانە نەبی لەناو کۆمەڵگاکەمان و یان لە بازاڕی شەڕ و شتانە پێیان نەکەین لەگەڵیان باش بین هەتا ئەوانیش لەگەڵمان باش بن و مشکیلە پێیان نەبیتن. ئێمە لە کۆمەڵگایەکی بژین بێ ئاژاوە بێ شەڕ و هانی یەکتری بدەین بۆ شتی باش نەوەکو بۆ شتی خراپ بۆ داهاتوو یعنی بۆ یەکتری باش بین یەکتری نەشکێنینەوە لە قوتابخانە لە بازاڕ، لە پارک، لە هەر شوێنە گشتیەکان. حەزەکەم خەڵکی مامەڵەیان باش بێت، شەڕ و ئاژاوە نەبێت، هاتوچۆم لەگەڵ دۆستەکانما هەبێت و هەروەها کێشە و ئاژاوە لەناو شاردا نەبێت باشترە و ئاشتی باشترین شتی ژیانە بۆ سەرکەوتنی وڵاتەکەمان. هەروەها ئەگەر ئاژاوەت نەبێت وڵاتەکەشمان سەرەکەوێت و پلە و پایەکی بەرزتریشمان هەبێت لەناو خەڵکیدا. حەزەکەم میرەبان من لەگەڵ خاڵەکانما هاتوچۆی دۆستایەتیمان هەبێت لەگەڵ خاڵەکانم لەگەڵ مامەکانم لەگەڵ خزمەکاندا سەردانی یەک بکەین بچین بۆ لای یەک هەموو خەڵکی ئاشتی بێت لەگەڵ یەکدا و شەڕ و ئاژاوە نەبێت لەناو شاردا خۆشترە. خەڵک مامەڵەیان باش بێت بەرامبەر هاوڵاتیانی ئەم شارە و نەک ئەم شارە هەموو شارێکی تر مەسەن ئێستا من تەکسیەک ئەگرم ئەڵێم کاکە تا فاملی مۆڵ بمبە ئەڵێ ئەڵێ 3000 من ئەڵێم بە 2000 بمە فاملی مۆڵ نزیکە ئەو ئەڵێ نەخێر یەکسەر ئەڕوا ئەوە مامەڵەیەکی باش نییە ئێستا هەر بۆ نمونە بۆ نمونە خۆمان دوکانی خواردەمەنیمان هەیە کابرایەک ئێستا بێ خواردنەکە بای 12000 بێ 15 باتێ بڵێ سێم باتەوە من هەر سێریشی نەکەم بە دیار موبایلەوە یەکسەر 3000ەکەی بەمەوە ئەوە جوان نییە مامەڵەیەکی باش لە کەسایەتیت بەرز دەکاتەوە کەسایەتی دەگۆڕێت و پێویستە هەموو کەسێ مامەڵەی باش بێ لەگەڵ خەڵکدا. من ئەمەوێ چواردەورەکەم ڕێز و خۆشەویستیم ببێ پێ بخەخشێ من نامەوێ هیچ توندوتیژیە لە ژیانما هەبێ بۆی داهاتوویەکی ڕوونم هەبێ لە ژیانما سەرکەوتوو بم.